بۆیە پێتان ئەڵێم بەقوربان ئەم دنیایە خوا کە خستوینێتە سەر ئێ دوو کەلیمەی پێ وتویت ئەڵێ ئەمە دوو ڕێگەیە انا هدیناه السبیل اما شاکرا و اما کفورا ئەوە هەردوو ڕێگاکەم پیشان نایە ئەمە ڕێگەی شوکرانە ژمێری خوایە بە ڕەزامەنی خوا دەگا ئەمە ڕێگەی کافرەکانە بە جەهەنەمت دەگا دەخۆ دیکە هەمجە دوایی گلەیی لە کەس مەکە لەبەرەوە بەساقەتان بم. زۆرن ئەوانەی کە لافی ئیسلامەتی و دینداری لێدەن بەڵام خوا پەنام با بە کە سەیری عەمەلیان ئەکەی بەس ڕێگەی اللەیان نەگرتووە بەس بە ڕێگەی زاڵمان و کافران و تاغوتانە ئەڕۆن و ئاخریش هەر بۆ ئەوان خۆیان ئەیان بەکوشت هەر بۆ ئەو ماڵی خۆی کاولەکا لەسەر ئەوان شەڕەکا جوێن بە خوا و بە پێغەمبەرەکەی بدێ و سوکایەتیان پێ بکرێ فزەی لێوە نایە لەسەر ئەوان خۆیان دا بەکوشت خۆ دنیاش دو ئەو تاقیکردنەوەیە زانێ کامیانە. کەواتە بەقوربان هەتا ئێوارە من بڵێم مامۆستای زانکۆم کە شەهادەی زانکۆم نەبوو لە زانکۆ نەموتوە و هیچ ناوێکم نەبوو بەوەی کە من ئەڵێم مامۆستای زانکۆم نابم بە مامۆستای زانکۆ هەتا ئێواران پیاوە بڵێم من تەبیبم و دکتۆرم و دکتۆر یەکو من نییە کە لە طب نەزانی و شەهادەی طبی نەبێ بەدەم نابێ دە تۆش تا ئێوارە بڵێ مسوڵمانم کە ڕەفتارێ ڕەفتاری ئەهلی ئیمان و ئەهلی خواناسی و ئەهلی دینداری نەبوو پولێ ناخوا و خواش بەوە هەڵناخەڵەتێ نەعوذ باللە. لەبەرو لەگەڵ نەفسی خۆتانا سادق بن من ناڵێم کاکی برا بڕۆ کێوی قولەی قاف بگرە و خوا نەیوتوە بڕۆ ئەمەم بۆ بکە و ئەوە شتی قورسی پێ نەوتویت ئەوەی کە اللە بە ئێمەی وتوە زۆر ئاسانە زۆر لە داواکاری خوا درۆزنەکان کەمترە کە داوا لە عەبدەکانی خۆیان ئەکەنەوان کە شوێن ڕێبازی ئەوان بکەون چیان بۆ بکەن و چیان بۆ نەکەن زۆر لە داواکاریەکەوە کەمترە. خوای گەورە بۆ ڕازیش دەبێ و اللە ڕزقمانە دا و بەم ڕۆژگارە نیعمەتی اللە بەسەر من و تۆیا دابارێ بەم ڕۆژگارە پۆخڵەواتی گوناحی منی تۆش من و تۆش بۆ لای اللە سەرکە هەر خوایە لێمان قبوڵەکات با خۆمان یەکلاکەینەوە گوڵە جوانەکانمان بەڕاستی بەینی خۆمان و خوا چاکەین بڵین یا اللە غەیری تۆ سوجدە بۆ کەس نابەم مل بۆ کەس دانانەوێنم نابم بە پیاوی کەس پیاوی اللەم پیاوی خوام لە دنیایە وەعد بێ ئەوە بەرنامەکەی تۆم گرت دەسم گرت بە قورئانەوە شوێن بەرنامەی پڕوپوچی تر ناکەومی هەچ کەسێ بێ جا بە کوردی قسە بکا بە عەرەبی بە ئینگلیزی بە فارسی بەرنامەی ژیانی من قورئانە ئەوەی مخالفی قورئان بوو بتوڕێمە ئەو لاوە بەرنامەی ژیانی من قورئانە. پێشەوا محمدە صلی اللە علیە وسلم دەی جەمزانێ لە دنیاشە خوا چۆن سەرفراز و سەربەرزت دەکا لە قیامەتیشا چۆن ڕوسوری دیوانی خوا.